مرۆڤێکی گوندی هەبوو پڕ دەخواست کو هینی ترکی ببێ ڕۆژێکێ وەختا لەشکەریا وی تێ و پڕ کێفخۆش دەبێ ژ بەر کو وێ لە لەشکەریێ هینی ترکی ببێ بەرێ وساڵ بوو ژ ژنا خۆرە دبێژێ دەبێ ئەزێ هەرم دەما ئەز هاتم ئەزێ وەکی عەینی وەکی یەکی ترک بوەرە بترکی بپەیڤن زلام لەشکەریا خۆ دقەدێنێ و دزیڤرێ مالا خۆ و دەریە خۆ دەخێ دەبێ تەق تەق ژنێک ژێ دەپرسێ دەبێ ئەو کیە مێرەک بترکی عەلەمیە دەبێژێ دەبێ بەندر مێرێ سەندر و ژی لەشکەریە گەلمیشتر گاڤا ولۆ دەبێژێ و ژنێک ژێرە دەری دڤەکێ و دچن دڕوونەن هەندر و ژنێک ژێ دەپرسێ دەبێ کوڕۆ تو هینی ترکی بووی مێرەک دەبێژێ بەلێ ژنێک ئێدی دەپرسێ دەبێ ناخۆ کا ناڤێ فیلێ بترکی چییە ژ مەرە بێژە زلام شاش دمێنێ دەبێ ژنێکێ دەبێ ناڤێ ولۆ حەیوانێ مەزن ژ مەرە نەگۆتن ژنێک دیسا دەپرسێ دەبێ ناخۆ کا ناڤێ کێچێ ببێژە مێرەک دەبێژێ دەبێ ژنێکێ دەبێ حەیوانێ ولۆ پچووک ژی ژ مەرە نەگۆتن ژنێک دیسا دەپرسێ دەبێ ناخۆ کا ناڤێ بزنێ ژ مەرە بێژە مێرەک دەبێژێ دەبێ وەڵا ژمێرە تشتێک دەگۆتن لێ ناڤێ بزنێ نایبیرا من